چالاگوان و حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان سەنگەری ململانێ و خەباتیان لە شەڕ و ڕووبەڕووبوونەوەی چەکداری گواستۆتەوە بۆ ناو تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ بە تیرۆر ناساندنی سوپای پاسدارانی ئێران. ژمارەیەک چالاکی کۆمەڵی مەدەنی ڕۆژهەڵاتی کوردستان لە هەرێمی کوردستان و دەرەوەی وڵاتەوە کەمپینێکیان لە تۆڕی کۆمەڵایەتی تویتەر ڕاگەیاندووە. سەرپەرشتیارانی کەمپینەکە بەشداری بەرپرسانی باڵای وڵاتانیان لە تویتەر بەهەڵزانیوە تاوەکو بەو هۆیەوە دەنگ و پەیامەکەیان زۆرتر بگاتە شوێنی خۆی. بەرپرسێکی حیزبی دیموکراتی کوردستانی ئێران دڵخۆشە بەم هەوڵە و بە ئومێدە کەمپینەکە کاریگەری خۆی بەجێهێڵێت. دامانی حیزبی دیموکرات لە ئەنگرانی حیزبی دیموکرات کەسانی نزیک لە حیزبی دیموکرات هەم لە کەمپینەکەدا بەشتان و هەم خەڵکیێکی زۆریشیان هەندا کە لەو کەمپینەدا دەنگ بدەن. شەڕکردن لەگەڵ سوپای پاسداران ئەگەر لە ڕابردوودا وەکو هێزێکی چەکداری ئێمە سەیرمان دەکرا لەلایەن ئێمەوە دەبێتە شەڕکردن لەگەڵ هێزێکی تروریستی و ئێمە لە بەری جیهانی دژی ترۆرا هەر وەک بووین زیاتر قەرارە گرین و ڕەنگە پشتیوانی سیاسی کۆمەڵگای نێودەوڵەتیمان بۆ مسۆگەر بێت. بەرپرسانی حیزبەکانی ڕۆژهەڵات دەڵێن زۆربەی ئەو کەسانەی بەشداریان لە کەمپینەکە کردووە لە ناوخۆی ئێران و ڕۆژهەڵاتی کوردستانن. ئەمەش بە هەنگاوێکی دڵخۆش کرد دەزانن. دەبینین لە هەر کوێ شەڕ و کێشە و کاری تروریستی هەیە بە جۆرێک ناوی سپای پاسداران و ناوی فەرماندەکانی سپای پاسداران و مەسەلە ناوی کەسێکی و قاسمی سلێمانی هەیە. ئەمە پێمان وایە کە ئەگەر بکرێت یعنی زەختێکی ئاوا بخرێت سەر کۆماری ئیسلامی و هەندێک چالاکیەکانی سپای پاسداران بە تایبەت چالاکی ئابوریەکانی کە یەکجار زۆر گرنگن نە تەنیا لە نێوخۆی ئێران بەڵکو لە دەرەوەی سنوورەکانی ئێرانیش هەندێک یارمەتی دەدا بەوەی کە بەربەستی لەسەر چالاکیەکانی ئەواندا بدرێت. کەمپینەکەی چالاکان و حیزبەکانی ڕۆژهەڵاتی کوردستان دوای ئەوە دێت لە چەند ڕۆژی ڕابردوودا بەرپرسانی ئەمریکا ئاشکرایان کرد. ئیدارەی دۆنالد ترەمپ تاوتەی پێشنیارێک دەکات بۆ ئەوەی سوپای پاسدارانی ئێران وەک گروپێکی تیرۆریستی بناسێنێت. خالید محەممەد NRT کۆیە؟